جنابی سەرۆکی حکومەت خۆی دوێنێ ئێوارە پەیوەندی پێوە کردم و منی ڕاست پارت کە بە هەموو شەوێک هەوڵ بدەین لە خەم و ئازار و ئەو برینەی کە دوێنێ بەهۆی ئەم ئاگرە لە بۆ خەڵکی هەژار و کەم دەرامە دروست بوو یارمەتیان دەین و هەوڵ دەین چارەسەری کێشەکە بکەین. ئێمە نیگەرانین و بەڕاستی زۆر پەرۆشین لۆ ژیان و گوزەرانی ئەو خەڵکە کە ئەم ڕووداوە ڕوویدا و پێم وایە ئەمە دووبارەش بۆتەوە. بۆیە ئێمە لەم کۆبوونەوەی کە ئەمڕۆ لە پارێزگا کردمان هەموو جهودێک سەرفەکەین بۆ ئەوەی جارێکی تر کارەساتێکی وا ناخۆشیەکی وا دووبارە نەبێتەوە. بۆ ئەمە بەستە هەر لە کۆبوونەوەی ئەمڕۆ لیژنەیەکمان پێکێنە. ئەم لیژنەیە بەپەلە لەگەڵ ئەم ئەنجومەنە کە لەم بازاڕە هەیە دەکەوێتە گفتوگۆ بۆ ئەوەی بتوانین شوێنێکی شایستە بە ژیان و گوزەرانی ئەم خەڵکە تەرخان بکەین و جەنابی سەرۆکی حکوومەت بەڵێنی پێداوین کە تەواوی خزمەتگوزاریەکانی شوێنەکە لە مەجاری، لە ئاو، لە کارەبا، لە ڕێگاوبان، لە تەسمیمەکی نوێ کە بگونجێت هەموو شروطەکانی بەرگری شارستانی و سوتانی تێدا بێ بۆ ئەوەی جارێکی تر کارەساتی وا دووبارە نەبێتەوە.